ئەفەرمێ ئیمان بریتیە لە چی؟ بریتیە لە زمان و کردەوە، لە زاهیر و باتین، ئەمە ئیمانە. خۆ ئیمان هەر ئەوە نیە بە ئاشکرا ئینسان بڵێ وەڵا موئمینم، ئەبێ باتینی ئیمانی هێنابێ. من کان یرید العزة فلله العزة جمیعا، هەر کەسێک ئەیەوێ عەزیز بێت لە ناو خەڵکە، هەموو عیزەت لە ڕێی خواوەیە. الیه یصعد الکلم الطیب والعمل الصالح یرفعه، کەلیماتی طیب هەمووی کەلیماتی جوان کە تۆ ئەڵێی بەرزە بێتەوە بۆ لای خوا. چی بەرزی ئەکاتەوە؟ کردەوەکەت کە تەسدیقی بکا و جێبەجێی بکا ئەو قسەیە، کەلیماتەکانی تۆ بەرزەکاتەوە بۆ حزوری خوا جل جلاله. بۆیە ئەو کەسەی کەوا عزەتی ئەوێ دەی با تاعەتی خوا زۆر بکە، دەی با کەلیماتی طیبی جوان زۆر بە دەمیا بێت، با کردەوەی صالحی زۆر کە. ئێمە لە قنوتا ئەڵێن انه لا یذل من والیت ولا یعز من عادیت، خوایە هەر کەسێ تۆ پشتی بی بە حەیاتی زەلیل نابێ، هەر کەسێ تۆ دژایەتی کەی خوایە بە حەیاتی عەزیز نابێ ئەکەوێ. ومن أطاع الله فقد والاه ومن أطاع وقد فقد والاه فيما أطاعه فيه وله من العز بحسب طاعته. هەر کەسێ طاعەتی خواکە خوا خۆی موالاتی ئەکا و سەرپەرشتی کاری ئەکا. دەی عزت بۆ ئەو کەسەیە چەنێ طاعەت.